حەیامان چووە یان نا؟ وەڵا حەیامان چووە دە دنیا مایە. رەوف ناموسمان چووە یان نا؟ وەڵا ناموسمان چووە دە دنیا مایە. یەعنی حەیامان چووە ناموسمان چووە هارون. پێنج شەش رۆژ حەوت رۆژ هەفتەیەک قسە ئەکەم لەگەلیان مام سەعید و عەبۆ حەیاتن ئەوانە. ماوەیەک بینیمان سەرقاڵ بووی لەگەڵ هەردوو هونەرمەندی کوردستان عەبۆ و مام سەعید گەشتی بە کوێ؟ ئەوانە تایبەت ئەوانە حەیاتن ئەوانە. ئێمە حەمی پێنج شەش رۆژ حەوت رۆژ هەفتەیەک قسە ئەکەم لەگەلیان مام سەعید و عەبۆ حەیاتن ئەوانە جوان لە social media ئەو دوو پیاوە زۆر خۆشە هینا لە social media یعنی زۆر محتەرەمن کۆمۆدی کۆمی کۆمۆدی نین لەگەل یعنی ممثل جوانن. هیچ کورتە فیلمێکتان دەرنەکرد؟ وەڵی بەتەمان ئیشاڵا یەک فیلم دروستەکەن بۆ کارەبا مافزعید ئەیدەمەوە بۆ کارەبا کارەبا بدە بۆ ئەم ملەتە چی کەر وەڵا حاڵمان پەریشانە. حەیامان کورە قورمان لە دەرچوو ئەوی چەکە فەوتا فەوتا لەیش بێتەعام بوو بە قورئان. ئەرە وەڵا فەوتا ئیشەکە حەیامان چوو ناموسمان چوو ئەمە ئەمە یعنی عەیبە عەیبە یەک حکومەتە گەورە ناتوانانی کارەبا بدە وەڵا عەیبە وەڵا لای غێر دەولەت بە قورئان زۆر عەیبە یعنی حەیامان چووە ناموسمان ئەو هارون. رەحمەت لە باوکت 37 رۆژ نا 67 رۆژە قەشمەر بوون ئێستا دەی مقابلەکەی لەگو والله قەشمەر بوون رەوف حەیامان چوو والله حەیامان چوو روومان رەش بوو ها سێبەر نەما نا روومان رەش بوو والله ئاخە حەلی کەم بۆ ئەو کارەبایە خاتری خوا والله لە دڵم پێکەری ناکەم لە لێرە پێ یعنی لە دڵم دەرناچێ کورە والله حەممان خەفەتە خۆن روومان رەش بوو حەیامان چوو ئەرە والله رەوف.